بویستی خدای گەورە ئێرە ماڵی داهاتوومانە لە داهاتوودا. سڵاوتان لێبێت، من ڕەزوانم لەسەر ڕووی هەسارەی مەریخەوە. سڵاوتان لێبێت. چەند ساڵێک بەر لە مردنی یەکێک لە زانا فیزیاییەکان مەترسی ئەوەی خستەڕوو کە ژیان لە زەویدا بەرەو قۆناغێکی ترسناک دەڕوا بە هۆی گەرمبوونێکی گشتی و ئەگەری هێرشی هەر بوونەوەرێکی ئاسمانی و هەر هێرشێکی دەرەچی لەسەر گۆی. بۆی ئەم زانایە پێشبینی کرد کە پێویستە مرۆڤەکان لە داهاتوویەکی نزیکدا کەمتر لە سەد ساڵ بتوانن هەسارەیەکی تر بۆ ژیانکردن بدۆزنەوە لە بەرئەگەری ئەم زۆرە مەترسیانە.